بەڵێ بەڕێزان ئێستا شەڕ سەبارەت بە هاتنی گەشتیاران لە هەرێمی کوردستان بۆ هەرێمی کوردستان ئێستا چینە لای پەیامنێری کێنێن لە هەڵەبجا چۆمانمان لەگەڵایە چۆمان بەڵێ زانیاریەکانی چین بەڵێ دابانم کاتت باشم کاتی بینرانی کێنێن باش ئەوەی لە پشتی منەوە بینێت کە دیارە فێرانگەکانی سنووی پارێزگای هەڵەبجە هۆرامانن دیارە لە ئێستادا ینی گەشتیارێکی زۆر ڕووی کردوت ئەم ناوچانە کە سەیرانگایەکە و لە سنووری هەورامان بابڵێ هەورامانداە ئێستا ئەو سەیرانگانی کە من هاتم بە ڕێگادا هەرێک لە سەیرانگاکانی گوندی گوڵۆپ و باخە کۆم ئەو سەیرانگانی کە لێرە گەشتارێکی زۆر ڕووی کردوتە ئێرۆ بەتایبەت لە دوای کاژمێریەکەوە کە ڕێگا زیاتر قەرەباڵق دەبێت ینی ئێرە ئەم سەیرانگایە چە سەیرانگایەکی گەشتارێکی زۆر دەگە بەڵام بەر لەوەی بێ من بابڵێن پۆلیسی هات چۆن بینی و لەگەڵەوەی کە بەڕۆگاتی گەشت و گوزاری سنووری پارێزگای هەڵەبجەم بینی ئەوان ڕێنمایان ئەوە بوو بۆ گەشتیاران کاتە سەردانی ئەم سنوم ناوچانە دەکەن بەتایبەت ئەوەی کە لە پشتی منەوە بینێ دیارە ناوچەیەکی شاخاویە بەڵام لەم ناوچە شاخاویانەدا بەشێک لە بابڵێن ناوچەی سەربازی لێبووکۆن ئەوان مەترسی ئەوانەیە کە هەندێک لەو بۆم بوو تەخەمەنیا کۆنانەی کە لێرە مابێتەوە بووێم مەترسی ئەوان وتیان کە پار ساڵ لەم شوێنەدا کە من لێوە ساوم پشتەوەی من هاوڵاتێک بۆ بە قوربانی بەهۆی تەخەمەنیەوە من دەمەوێت بۆ زانێت زیاتر ئەگەر دابان کاتە بێت دەمەوێت چۆن لای ئەم گەشتیارانە پێم بڵێن بەڵێ سوپاس بۆ چۆمان دیارە دەنگەکەی خراپە هات هەر لە خۆشییا بن.